سەنتەری ڕاهێنانی پەروەردە بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت کە لەلایەن مناڵپارێزی کوردستانەوە لە ساڵی 2014 وە دامەزراوە، بووەتە ناوەندێکی گرنگی ڕاهێنان و پەروەردەیی بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت. لەو سەنتەرەدا مناڵان ڕاهێنانیان پێ دەکرێت و چارەسەری کێشەی کەمیی توانای فێربوون و وەرگرتنی ئەزموون و لێهاتوویی دەکرێن. دایکی یەکێک لەو منداڵانەی کە سوودمەندی سەنتەرەکە بووە، بەم شێوە باس لە خزمەتگوزارییەکانی سەنتەرەکە دەکات. لە دەستپێکردنی دامەزراندنی ئەم سەنتەرە مناڵەکەم لێرەیە، بە تەئکید سوودێکی زۆرمان لێ بینیوە، هەم لە ڕەفتاری هەم لە هەڵسوکەوتە لە کاری دەستیە، یان توانای ئەوەی هەیە ئەم مناڵەی من لەگەڵ کۆمەڵگا تێکەڵاو بێت، چونکە کارکردن مناڵ لە سەنتەرە گرنگە، پێویستە هەموو خێزانێک مناڵەکانی باتە سەنتەر، لەبەرەوەی ئەبێتە هۆی ئەوەی کە مناڵەکە توانای تێکەڵاوبوونی هەبێت لەگەڵ مناڵانی ترا. بەپێی ئامارەکانی سەنتەری ڕاهێنان و پەروەردە بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت، لە ساڵی 2014 وە کە سەنتەرەکە دامەزراوە، تا ئێستا 748 منداڵی خاوەن پێداویستی تایبەت سوودمەند بوون، لە ڕێگای ڕاهێنانی زانستییەوە چارەسەری پێویستیان بۆ کراوە. لە بیدایەتی دامەزراندنی سەنتەرەکە هەتا ئێستا توانین بڵێین 1289 فۆرم تۆمار کراوە کە خێزان هاتوون منداڵی خاوەن پێداویستیان هەیە بە فۆرمەکانمان تۆمار کردووە کە 875 یان کوڕە، 414 کچە. ئەمە ئەو فۆرمانەی کە تۆمار کراوە. لەم فۆرمانە ئێمە توانیومانە هەتا ئێستا کار بۆ 748 منداڵ بکەین. ئەم 748 487 ی کوڕە، 261 ی کچە. ئەمە بە چەند گروپێک کاریان لەگەڵ ئەکرێ. بەڕێوەبەری بەرنامەی پەروەردە لە رێکخراوی مناڵپارێزیش باس لەوە دەکات، هەرچەندە لە رووی زانستی و پەروەردەیی و وشیاری و تەندروستییەوە کاری زۆر بۆ منداڵانی خاوەن پێداویستی تایبەت لە سەنتەرەکە کراوە، بەڵام هێشتا هەنگاوی تر ماوە بنرێن. دیارە یەکێک لەوانەی کە هەمیشە ئێمە بە شانازییەوە ئاماژەی پێکەین، یەکێکە لەو کەسە خۆبەخشانەی کە ڕێکخراوێکی دامەزراندووە، خاتوو هێرۆ ئیبراهیم ئەحمەد کە جێگا دەستی لە زۆربەی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانە، دیارە لە خزمەتکردنی مناڵانە. بەداخەوە کە پرسی خاوەن پێداویستی تایبەت لەمڕۆ لە هەرێمی کوردستانە نەبووە بە پرسێکی جدی کە بە فعلی ئیشی لەسەر کرێ. دیارە نامەوێ لێرەیە من ڕۆڵی هەموو لایەنەکان و هەموو وەزارەتەکان با بڵێین پشتگوێ خەین و وەلاوە نێن بڵێین هیچ نەکراوە، کراوە. کراوە بەڵام ئەتوانم بڵێم بەپێی پێویست نەکراوە لەبەرئەوەی ئەم بوارە جوهدێکی زۆری ئەوێ. منداڵانی خاوەن پێداویستیی تایبەت بەشێکن لە کۆمەڵگە و بە وتەی پسپۆڕانی ئەو بوارە، ئەو منداڵانە بە دەست کێشەی جۆراوجۆر لە بواری فێربوون و وەرگرتنی ئەزموون و لێهاتوویی بوونەتەوە کە دەرەنجامی بۆماوەیی یان ژینگەیی دروست دەبێت، بۆ چارەسەرکردن و بەدەنگەوەهاتنی ئەو منداڵانەش پێویستە لایەنە پەیوەندیدارەکان هەنگاوی پێویست بنێن بۆ زیاتر پاڵپشتیکردنی پەروەردەیی و فێرکاری و تەندروستی و دەروونی و کۆمەڵایەتی بۆ منداڵەکان و خێزانەکانیشیان. ئاکۆ ئەمین، کورسات نیوز، سلێمانی.